لماوەکانی رابردوودا پرسی فرۆشتنی زەوی گوندەکان بە کۆمپانیا نەوتیەکان لەلایەن پەرلەمانتارێکی کوردستانەوە ئوروژێنرا. ئەو پرسەش ڕۆژنامەنووسان و چالاکوانانی مەدەنی هێنایە سەرخەت. هاوکات بەرپرسانی دەڤەری گرمیان ئەوە ڕەت دەکەنەوە کە هیچ زەویەکی گوندەکانی و سنوورە بە کۆمپانیا نەوتیەکان لە ئێستادا دەنگویەوە بڵاوبووەتەوە، بەڵام ئەمە پێویستە حکومەت و وەزارەتی سامانە سروشتیەکان ڕوونکردنەوەی تەواو یاخود وەزارەتی شارەوانی و لایەنی پەیوەندیدا ڕوونکردنەوەی تەواو بداتە دانیشتوانی هەرێمی کوردستان، چونکە خۆتان ئاگادارن ئێمە لەسەر پستێک خاک دەیان خوێنی پێشمەرگەمان ڕشتووە لە سەنگەرەکانی پێشمەرگە. لە ئێستادا ئەگەر بکرێت بەم شێوەیە ئەم زەویانە بە مولکی فرۆشرابێ بم کۆمپانیانە، ڕاستی جێگەی قبوڵ نییە. ئەو دەنگ بووانی کەوا باس لەو بابەتە ئەکەن بابەتی گوای ئەو ئەرزانەی کە کۆمپانیەکان ئیشوکاری نەودەرهێنانی لەسەر ئەکەن گوایە کڕابێت لەلایەنی ئەوانەوە یاخود لە هەرچی لایەنێکەوە فرۆشرابێ پێیانەوە، ئێمە بە تەواوەتی ڕەت تێکەین لەوەی هیچ حاڵەتێکمان لەو بابەتەوە نەبیستووە نەگەیشتووە پێمان. وڵا سەبارەتە ئەو کۆمپانیا نەوتەکان ئەو فەلاحانە کە زەویان بەرەکەوێت قەرەبووە کرێن و ساڵانە ئیجارە نەدەنی و وەکو ئیجار ئەگەر مڵکوگەهینەی حەقخوایان نەدێت بێ حەق نابن نافرۆشێت نەفرۆشتنی لە هەموو ساڵێک کریادەن پێیان بۆ داکۆکیکردن لە جووتیاران و هاوکات ژینگەی گوندەکان حزبی شوەی لە ماوەکانی رابردوودا لە سنووری گرمیان چالاکی جۆربەجۆری ئەنجامداوە. بەرپرسێک لە حزبی شوەی کوردستان جەخت دەسەرەوە دەکاتەوە کە هەرچەندە زەوی گوندەکان بۆ ماوەیەکی کاتی بەکاردێنرێ، پێویستە دوای ئەو ماوەیە ڕادستی جووتیاران بکرێتەوە. ئێمە وەکو حزبی شوعی زۆر لەسەر ئەم خاتە ئیشمان کردو کاتی خۆی و چەندین چالاکیمان لەو بارە ئەنجامدا. ئەمە ئەبێ تاویزی ئەو جووتیارانە بکەن لە هەموو ڕویەکەوە کە پێویستیشی پێینەما و زەویانە بگەڕێنەوە بۆ جووتیارەکان بۆ ئەوی بەکاری بێننەوە. گەرمیان بە ناوچەیەکی دەوڵەمەندی هەرێمی کوردستان دێتە ژمار لە ڕووی سامانی سروشتی و نەوتەوە، بەڵام بە هۆکاری ئەوەی وەزارەتی سامانە سروشتیەکان و هاوکات کۆمپانیا نەوتیەکان هاوکاری ڕۆژنامە نووسان ناکەن، تا ئێستا ڕێژەی ئەو نەوتەی کە لەو سنوورە بوونی هێودەردەهێنرێ ئاشکرا نەکراوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.